لێکۆڵانەکانی میولەر بەرەو کۆتایی دەڕوات. ئەمریکا و تاڵیبانەکان و ڕێکەوتنی ئاشتی. ئیسرائیل و نگەرانی پەرەسەندنی دەسەڵاتی ئێران لە سووریا. تەماشاچی لە خۆشەویستی دەمەتان خۆش لە واشنگتن دی سیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورکنەکشن. سڵاو و ڕێزین گەرمژ دەنگی ئەمریکا لە واشنگتن. بریکاری وەزیری دادی ئەمریکا ماتیو واتکرار دەبێژە ئەو باوەردێکە کو لێکۆڵینە لێکۆڵەری تایبەت رۆبرت مولەر لەسەردەستی رووسیا لە هەڵبژاردنی سەرۆکاتیە ئەمریکادا لە 2016 کە ئەگەر سەرۆک دۆنالد ترامپ بخوا ئاگاهدارە و بدزیوە دەست تێدەهەیە لە دەمێکی نزیک وێ بداوی وەرە. ژە ئەنجامی لێکۆڵینی هەتانەها 34 کەسایەتی و سێ کەمپانی هاتنە تاوان بارکردن. ڕاوشکاری بەری سەرۆکی ڕۆجەر ستۆن کەسێ نزیکی سەرۆکی یێداویە بێتە تاوان بارکردن، ئیرۆ ئەو لە پێش دادگەهێ ئامادە دەبە بتاوانە درەوان لە کۆنگرسی ئالوسکردنە عەدالەتی و هەروەسا شەهادەیە سەختە. کۆشکی سپی دەڵێت سەرۆک ترامپ دەیەوێت خۆی لە داخستنێکی تری بەشێک لە دامەدەستگەکانی حکوومەت لە بدات، بەڵام هێشتا پابەندە لە دروستکردنی بەرژێن پەرژینێکدا لە درێژایی سنووری ئەمریکاوە کە شتێکە زۆری یاسادانەرانی دیموکراتەکان لەگەڵدا نین. سارا ساندەر سکرتێری ڕۆژنامەوانی کۆشکی سپی لە ڕۆژی دووشەمەوەتی سەرۆک نایەوێ بە داخستنێکی تردا بشێتەوە و ئاژانسەکانی فدرال پاش درێژترین داخستنی لە میژووی ئەمریکادا لە درنگانێکی هەفتەیان نوێکرانەوەوە ترامپ پرۆژەی یاساییەکی واژوو کرد بۆ دابینکردنی خەرجەکانی حکوومەت بە مەبەستی دانی کات بە وتووێژکەران لە پێکهێنانی دەستبەندیەک بۆ ئاسایشی سنوور. و کارمەندێن فدرالی ڤەگەڕنە سەر کارێ خوا دوه دووشەمبێ پشتی درێژترین دەمی گرتنە حکومەتی دی دیرۆکە ئەمریکادا. سەرۆک ترامپ پرۆژە یاساییەکی واژوو کرد بۆ دابینکردنی خەرجکردنەکانی حکوومەت بۆ ماوەی سێ هەفتە بە واتای ئەوەی هەڕەشەی داخستنێکی تر لە ئارادایە بەو پێی سەرۆک و دیموکراتەکانی کانگرس هێشتا لە ناکۆکیدان لەبارەی دروستکردنی دیوارێکدا لە درێژایی سنووری مەکسیک و ئەمریکا. دام و دەستگا داخراوەکانی وڵاتی گرتوەکانی ئەمریکا جارێکی تروا دەکەونەوە گەڕ و فرمانبەرانی خۆشحاڵ کرد، ئەمەش دوای مانگێک لە وەرنەگرتنی موچەکانیان. پێمان دەڵێن ئەمڕۆ دووشەمبە بگەڕێنەوە سەرکارەکانتان. سەرۆک دۆنالد ترامپ پێداگری دەکات کە ئەو وازی لە هەوڵی خۆی نەهێناوە بۆ بنیادنانی بەربەستی سنووری لە نێوان وڵات و مەکسیکدا. هیچ پلانێک بۆ ئاسایشی سنووری کاریگەری نابێت بەبێ هەبوونی دیوارێکی ڕاستەقینە. ئەگەر سەودایەکی ڕەوا لە کۆنگرێس بۆ ئەو مەبەستە بەدەست نەهێنین، ئەوا یان حکومەت لە 15 مانگی شوباتدا لە کار دەکەوێتەوە، یان ئەو دەسەڵاتەی خۆم بە جۆرەی یاساکان و دەستوری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەکاردێنم بۆ چارەسەرکردنی ئەم ڕەوشە نائاساییە. دووبارە دیموکراتەکان پەیمانیاندا کە دانوستان لەسەر ئاسایشی سنووری لەگەڵ سەرۆک ترامپ و یاسادانەرانی کۆماری بکەن. دیموکراتەکان دەڵێن ئەوان ئامادەن بۆ برەودان بە سەرچاوەکانی مرۆڤ و تەکنەلۆژیا بۆ ئەو مەبەستە، واتە هەموو شتێک تەنها داواکەی دۆنالد ترامپ نەبێت بۆ بنیادنانی ئەو دیوارە سنووریە. سەرۆک ترامپ بەڵێنی دا کە مەکسیک پارەی بنیادنانی دیوارەکە دەدات، بەڵام سەرۆک نەیتوانیوە ئەو پارەیە بۆ دیوارەکەی لە مەکسیک بسەنێت. هەر بۆیە بڕیاریدا بەرپرسیارەتی داخستنی نیمچەیی فەرمانگاکانی وڵات بە شانازیەوە بگرێتە ئەستۆ، بەڵام ئەمە هەڵەیە و ئەمریکاییەکانش ئەوە دەزانن. خەڵکان لە سەرانسەری ئەمریکا بۆچوونی خۆیان دەڵێن. هیوادارم ترامپ سوور بێت لەسەر قسەی خۆی و ئەو دیوارە بەربەستە سنووریە بنیاد بنێت. من لە ئاریزۆنا دەژیم و زۆر شتی ناقانونی هەیە کە لە سنوورەوە دێن. هەر بۆیە من بە تەواوی پشتیوانی لێ دەکەم و هیوادارم سەرۆک ئەو کارە بە ئەنجام بگەیەنێت. ئێمە دژی بنیاتانی بەربەستی سنووری. دیواری سنووری هیمای ڕقوکینە و ترسە لە کەسانی دیکە. ئەمە چارەسەر نییە. ئێمە بڕوامان وایە سەرۆک ترامپ لەم کاریدا شکە زێنیت و کۆمەڵگەکانی ئەمریکا بە تووندی لە دژی بنیاتانی ئەو دیوارە ڕادەوەستن.
داخستنی نیمچهی حکمت لئستادا رنگ کوتایی هاتبید بلام ململانی نیوان کوماری و دیموکراتکان هشتا هر ماوه. من پشتیوانی لحیج بودجایگ بواو دیواره ناکم. بلا من پشتیوانی لعصایشی سنوری ماندکم. دیموکراتکان گرنگی بواو دیواره نادن. تن سالگ لما برخوایان دنگیان اصلا بنیادنانی 350 میل دیواری سنوریان دا. اوان رقی علم ترامپ و دیانوه شکستی بدن. دونالد ترامپ هرشی خولادن لکنگریز دکاتو روشینا اسای راگینیتو فرمانی بنیادنانی بربست سنوری که بدات اگر دانستانکان لگل دیموکراتکان شکستین هنه. جا هنگاوی که لم جوره تو رایی لنیو دیموکراتکانی لیده که ویتو و هروها ناراحتیج لنیو کاماریکانیش ده. هولیش ده درید لری یاساو ریگری لم کاری سروک ترامپ بجیرید. و اندامین کنگرس امریکی و ریبرین کنترول کرنا چکی ناوکی وی دی کنفرانس اکی ده دانستاندنان بکن لسر سنور دار کرنا ده سالاتا سروک امریکی دست پی کرنا ایریشن ناوکی سیناتور دموکرات ادوارد مارکی و اندام جواتا نونران تدوی دخوازن وی ده سالاتا سروکی ویبر بکن جبو کو نکار با دست به آویتنا ناوکی بکن بی کو راگهان بی راگهان دنا شریج آلی کنگرسی و وان راگهاندنا سروکی خست برچاوان دما ناکوکی بکوریا باکور راها وو او چاف سوریا شیانا مزنا ناوکیا امریکی کری. و توشکرانی امریکا و طالبانکان لسر چوار شوی پروژه برنوسک در ریکوتن بو سودایی که آشتی به مبستی کتای هینان به دست کلاوی 17 ساله امریکا لافغانستان. چوار چوکه لماوی دانستاندنی دا دانستاندنی که شش روژه دا لقطر به انجام گیندرا. لیکولاران دلین داستنگی که زور لپیش دایی بو ریکوتنی که آشتی همیشهی بو افغانستان. دنوا له هفهاتن داد و 14000 لشکرین امریکی جو افغانستان درکوین پشتی کو پشت راز دبن کو افغانستان بو تروریستان و داعش جهکی به اولنینه کاری مه یکی بداوی کرنا شر افغانستان یا او پشت راز ببین کو جار کادی بنگه تروریستان ل افغانستان نبن بردفکا قصر اسپی روژا دوشنبه بو روزنامه‌وان راگهان بو بودان استاندن ده بهم بردوام کرین ل نخوز بحث هور گلیان بکا زالمای خلیلزاد نوینر تایبت ی امریکا بو آشتی افغانستانی داوی حفتیل کابل بو دا کسرو که افغانستانی اشرف غنی لسر پریوچون دیالو کالگل طالبان آگه دار بکه. لیغنی دا خواز دانستانین راست راست جی گروپ اسلامی هبو. دا خواز جی طالبان دکم که خواه جی خیر نخوازی و بیانیان دور بخید. او حزا خواه افغانی نشان بدهد. او دا خواز انگل افغانستان با آشتی قبول بکد. او بجداری دانستانین جدی دا بکد لگل حکومت افغانی. حتی نه بر پرسن طالبانه دیالوگ راست راز لگل حکومت افغانی رد کریه او دو بیجه و آلت اند دست امریکا دانه. یا یکی گلو طالبان دخوازه دانستاندران لگل حکومت افغانستان بکه و شر نها راوستینه یا دویان دانستاندران لگل حکومت افغانستان دی بسرکفتی بنو بنگهی بن بو ریکفتنه که چاوانی حکم کرنه یا سیان ریکفتن دی بیت جی بی جی کرن؟ چالاگوان این مافین مروان به تایبت مافی جنان دی بیجن دویتوان رول دانستان نان دا هبه. اگر آلین آشتیال افغانستان دناف امریکا و حکومت افغانی ریخستن مافین مروان و مافین جنان بجداری دانستان دنان نکن وی چاقی آشتیاکا بردوان پیک ناهید و بتنی دی بیت بازار اگه سیاسی یدم. سیما سامار چالاگوان وزیر بره یا پرسن جنال افغانستانه ده بیجد و او بشکی دیالو گیبن. اگر طالبان دخواز لیبورین جگل افغانستان نکد او لکریان خوین تندره پشیمان نبد وی چاقی آشتی پیک ناید. طالبان حکم لافغانستان دکر حتی 1996 حتی که امریکا نچار بوج صده ماهرشن تروریستیین 11 سپتمبر 2001 و هبونا بنگهن قاعده لافغانستان و پاکستانی هرشی و هره میکر. و لگورا لی کولینه که گوارتنا جینگه صدام پیلا پنبران بوج ولاتین روشلاتا ناوین و باکور افریکا زانا لناونده که نفنتویی پنبران لأستریا نمساد بیجن جینگه دبست صدام شرانو پیلن پنبران جیج انجام شران دست بیدکن. دگل سرحلدان بوهار عربان لروشلاتا ناوین و باکور افریکا ل2010 به میلیونان خلق جوارن خور رفیان و قصد جیانکا نو و بسلامت کرد.
لیکولر ادعا دکن که بلگه هنه او ناکوکی و شر و پیلا پنابران گریدای گوهرین هوا و جنگه هرمی بو. را متراکش زانکویا ایست انجل یک جنویسکارن وی لیکولینیه. او دی بیجا اگر وگری اگر این شر سوری توی ببینی که پیوندیا راست و خواه بو بکیم آوی او هشکاتیه و. خلکی دید که او نشین بر همین چاندنه به دست بخن. او دست بکا مشخت بونه بو. جگندان بر واجارن قربالخ. او جیدرین جیانه لباجاران کم بون. وینا گرژی پیدا کر. خلکی شرج بو به دست خستنا دهاتکا کم کر. او سرباری روشکا وسا ناکوکیا نجادی جی هبو. لیکولران زانیارین داخواست کرنا پنا بریه امرنا جسدامین شران بکار اینان. وان انجامن وی تیکلی نمونه یک ماتماتیک کر جزانیاریان سبارت هشکاتی و نبارین بارانان و سر هجمیری خلق باجاران دگل جیانه دموکراسی و جداهی نجادی. ورن ام ببینین کاچه و جنگه کاریگری دگت سرشاران. دما تخمین به دست مکت ام بکار بینین بو دیار کرنا پنگا و دبیره. گل و ولاد این شرط داد قومن جبر جنگه نپتر پنا بر جی رویانه؟ اولی کولر پشت راز دکن که گوهردن آجینگه همو دمان و همو جهان کاریگری ناک سر پناه بریه بلکو بتر لولات آست دموکراسیت لی و بریه. انجام لیکولین تایبد بون به ولات روش آوا آسیا و لدمک تایبد بون لی لیکولر هیوی دیکن پرسا کاریگری آجینگه لسر پناه بریه لسر آست نفنتوهی بکوا مشتو مره. روداوکی شیلدزی به هر هوی و بیانه و پیت و بوجوری لناو مال خود تقدگه بکره پرسی بونی بینکو برگکانی لشکری ترکی و فروکخانکه ان لحرمی کردستان وکو بازدکریه دینی تا راوا. با تشخص نصر ام بابتا دکتور کامران منطق ماموسای زنست رامی آریکان لزانکوی صلاح دین لگل ماندائیه. دکتر کامران سپاس و خوشحات نو بو برنامکانی بشی کردی دنگ امریکا دکری ببین ایران من بلین لشکری ترکیه به پیت چی یاسایک لم ولاتو حریمه دا؟ بله سرطا زور سپاس نم دکم براستی لشکری ترکیه پشت به هیز یاسایشی نیو دولتی نبستی دیار او ناوچه خریک سنورکان دابش دکیتا و لبر او بکارهنانی هیز بو اوی لدابش کردنو سنورکان بشی شیری بر بکویتن وای کردو که ترچیه هیز بینتن او خاش عراق ریکو تنامه که لها هر سالی 1926 و لنیوان عراق و بریتانیا و ترچیه مور کرا و ریگ داد و ترچیه بو اوی نزیکی 75 کلومتر سنور عراق بیتن او ولام هر جیز لو ریکو تنامه باس لمانوی سفای عراق و دانانی بنکو بارگاکانی نیا. اما دزاین لدوای نو تکانه و بتابتیش لدوای شریه کمی حکومتی هریم لگل پارتی کرکرانی کردستان ل پینزی تشتینی پینزی دی 1992 بواری بو ترچه رقصان بو اوی بنککانی خوی بینه تا او ناوسیا بدرجای او ماوی رابردو هر سالان رودا به گروی دابیتن ترچه هیزی زیادری هینا و بوی بجوری امارکانی هستا ترچه رنگ بیتن و امارنی کن بلاو دکریتا و رنگ بیش 16 تا 20 بنکه هبه بیگمان او زانیاری واقع هي رنگ به زیوازی هبی ول واقع زورتر به دکتور اگر لپیشش دا حرکتونی کرابی بس اگر وای حکومت هریم استاک به ورگی داوا یام لا فرمانی لاینیک بو یا فرمانی تاک کسیک براسی من پیمای حکومت هریم است لا توت اگر سید روداوکی شلازیب کی پارادوکس چی سید دبینی فروکی بنکی سربازی هزی دولتی شیتر گلبارانی خوب شاندران دکا و لهمان که دا فروکی دولتی شیتر سنوری دولتی شیتر در بزینی تنبو اوی گازی فرمیسک رژین بسر خوب شاندران دا برژی نو وای نبکا کرگل خوب شاندران بگیره حکومتی اولاتش نک ایدانی او پیشلکاری راشکاوانی سنورکان و پیشلکاری راشکاوانی سروری هریمی کردستان عراق بکا بلکو دیزی خوب شادران بیان نامه در دکا و ایدانه هم دکا بلکه این وای پارادوکسی ولا همون زیهان در نمونه که ما دکتور امریکا با پی رکوت نامه لزوری ولاتان جیهان و بتایبت لأوروپا بینکا و بارگا و هزاران سربازی هیا بو پارستنی اولاتانا جا چه جاپون و کوریه باشور بدوایا خود اروپایی کان
سرخ وزیری حریم چوران بارزانی دلیت هزکانی ترکیه بو سر نوچه سنوریکانی حریم به هوی بونی پککه لو نوچانه دایا خلق دلیم بس بچه هایک بونی گوایا بلیکم نوزده وکو خودوت بیسکه بارگای لشکری ترکی لحریم کردستان هیا براستی مسئله پکک تنها بیانو که با اوی ترکیه بکاری دینه با اوی پراماری حریم کردستان داره ما بینیم اندو روژانه دوایی سرک کماری ترکیه اردوغان براشکاوانه باسی که ایمال روشاوی کردستان خومن توشی همان زرکاوی باشو ناکی لبرای اوی اوان ازمونی کردستان یا لباشونی کردستان پیا زرکاوی که براستی استا اوی اوی لورو داوانی اوسر روژه رویان دا من پیم اوی اوی سرمند که باشوری که دوستان بشه چی للاین ترچیا نک با کولونیا کرا و بلکو بشه ویش راست و خود داجید کرا و استا اوی که اداره او ناوسی برای و دباتن هزکانی ترچیا و دولتی ترچیا دکتور چی لما نوی لشکری ترکیه لحرم سود بخشه و چه سودی که بو حولاتیانی حرم تیدایا؟ براستی سودمند یکم و حزبانن که و مانوی خویان لبر جواندکانی ترچیه ده بینن راست خلچی حریم ایم دزانین لبروی ترچیه دلوازی بوری نوتکانی حریم کردوستان با صدری اسپینا و راست بلام ایم دزانین سرباری اوی به هزاران و به مدیونان برمین نوز روی شبه ستاوک و یست دوخی کردوستان روی آبوری و دوخی که زیگای ایرهی پی بردن نیا اگر ترچیه وکو حوسه یک باملا دگل که بیا گمان کارشی باش داری و دکره وکو دروازه یک بی هم ترچیه وکو ولات یک سودمند بین روی آبوری و هم کردیش بتوانه وکو ترانزیت یک بکاری بینه بو تکنارکانی داری اولا هم ترچیه باو شیوه معاملا ناکه ترچیه هولی داوه لرگه قرز و لرگه سیاست و لرگه سربازی و کردستان کنترل بکن دکتر زور با کردی لزوری امجار ریکوتنانه زور جار ولاتان که امریکا پاره با ولاتانه میوان که تی داد و یا خود با پیچوانه و لیره دا ترکیه با چه شیوه قربوی حرم دکاته و ببونی لحرم لما اوی را بردو دا بهیت شوه یک نمان بینی و ترچیا تنها ترچیا کاری کشتن و برینی گندکانی کردستان بوا براستی خاره چی گرین که ناکری براورد بکنی ننوان دا جیر کارکانی ترچیا بو حریمی کردستان لگل او ریکو تنامانه ای کولاتی گردوکانی امریکا لگل جاکو لگل آمان لگل کمال دولتی تر داری دکتر بداخل وقت اگر من بسر شو دکتر کامرامن تک ماموسای زنست رامیاریکان لزنگ صلاح دین زور زور سپاس شر لسوريا وترسا بهز بونا هبونا ايران لسوريا دا اسرائيل دا ازرينا وهر او صدمكو اسرائيل ايريشي هيزو بنجهن ايراني دناف سوريا دا بكا فراوان بوني هجموني ايران لخورهلاتي ناوراست بو زور ولاتاني نالچكا ماي مترسيا دزورداني ايران لكاروباري عراقو بتوبوني بيجان لسوريا وكشي كروان ليروانن هرش سربازیکی ام دوایی اسرائیلی بدوای خود هینا که وقت برپرسانی اسرائیل لیدوانی انداوا بلانی کم 200 جار بردومانیان کردوا اسرائیل للایک و نگرانی اوی چون دروی امریکا پیگه ایران بهسکا و خریچی اوی که بنکولیکا او پیگه و للایکی تریش و خریچی هاوکاری اسرائیل لگل روسیا و لگل هنده لولاتانی تریج ده دورو بر بو و نه الان ایران پیگه چی قایم تر پیاد که ایران بردوام خوانی او گوتاره که دیوه اسرائیل تفروتو ناب کرد بلام لسل لیدانی بارگاکانیان لسوریا جگل نمائشی سربازی لنیو خوی ایران هیچ پرچکرداره که تریان نبو لیدوانی سراغ وزیرانی اسرائیلیش בו אולת ההוסקי סוריה, רונה. אנו פועלים גם נגד איראן. אמא קארי סרבזי לדיג'י הריג לאיראן והזקני סוריה באנג'אם דגיינן כחריג'י הנדנן דיג'י אמא. זבר להר להג דוושנין גר ביאנו יעזרמן פי בגיינן. אוי כהרשת דקת בקוטאי הנני ישראל פייביסה ברפרסיאריתי או בו צ'ונשי בתאותי לאסטו בגריד. היא הריסאלה לנתניהו, אנה עלייק אנטקון חזירן, في التمادي فيما تقوم به في سوريا بيامك من نتنياهو هيا بيويست بأقابي لوي كالسوريا ديكي هل صنعان نيشي هلمكو ناوچكش مخرا شروا يان روبا روبو نويشي تروا لهر كاتك دا پرچكر داري جاواز ورده جيري در حق بوي لسوريا رويدا للايان دا صلاة داراني سوريا ومقاومش قمارو يقلدوا يككاني ولاتان دشب ايران
وەک شارەزایان بۆی دەچن کاریگەری بۆ سەر خەڵک زۆرترە وەک لە دەوڵەتەکە بەڵام ئێران ئۆپۆزیۆنێکی زۆریشی هەیە ئۆپۆزیسیۆن زۆر جیاوازە جارێ یەکەم زۆر پەرژوبڵاون دوای ئەوەی زۆر جیاوازن ئەم جیاوازی و پەرژوبڵاویە زۆر زۆر بەداخەوەم کە لە کوردستانیشە ڕەندانەوەی هەیە سەر ڕای فشارە نێودەوڵەتیەکان بۆ سەر کۆماری ئیسلامی ئێران هێشتا ئەو وڵاتە لە وڵاتانی هاوسێ لە سووریا و عێراقیش پێگەی لە بەهێزیدایە یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا واشنگتن لەم ڕۆژانەدا مرۆڤ تەکنەلۆژی بەکاردێنی بۆ دروستکردنی ئامرازەکان کە زۆر ئاسانترە بەراورد بە ڕابردوو بەڵام جامەل ئەحمەد پیاوێکی بەتەمەن لە سلێمانییەوە هەر وەکو چەند سەد ساڵ لەمەو پێش ئاسەنگەریەکی هەیە کە هەموو کاتەکەی بەکارکردن لەوەی بەسەر دەبات دەنگی چەپشە ساردەکەی دەستی وەختێک بەر ئاسنە گەرم و سووربووەکان ئەکەوێت دەنگێکە نەچیدی لە کوچە و کۆڵانەکان نە لە نێو بازارەکاندا نایبیستیت چەشنی جاری جاران و نامۆ بە ئێستا جەمال ئەحمەدی ئاسنگەر هەموو بەیانییەک زوو دەرگای ئاسنگەرەکەی ئەکاتەوە و لەگەڵ گەرمکردنی کوورەکەیدا دەست ئەکات بە ئیشی ئاسنگەری یانەکە دیزانەکەم وانە کوورەکە داژی فێنم کە کوورەکە گەرم بوو تەورا دەکەم دا دەکەم تەوردینەکەم تێڵ بابەتی بیناسازی ئەی کورا بیناسازیەکەم تۆیراسی دازی تەوری تەژیوانەکەم بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا و هاتنی کەرستەی دەرەوە بۆ ناو هەرێمی کوردستان چیدی خەڵک ئامادە نین کە پارەیەکی شایستە بدەن لە بەرامبەر بەرهەمەکانی جەمالی ئاسنگەر کە بەهێزی بازوو ئارەقی نێوچەوان دروستیان ئەکات بەڵام سەر ڕای دەستنەکەوتنی قازانجێکی شایستە ئەو ئامادەنیە دەست لە پیشەکەی هەڵبگرێت بە حکمی ئەوەی هونەرێکە و لە باوکیەوە بۆی ماوەتەوە ئەسا بە دوو جار بە دوایە بە دوایە سینیە لەوە مە باشتریەرانەوە دەستەمانندووەکانی جەمالی ئاسنگەر بەردەوام ئەلەرزن و ناتوانن بە بێجووڵە بوەستن وەستا جەمال ئەڵێت دکتۆر وتوویە کە پیشەی ئاسنگەری هۆکاری ئەوەیە وڵایەکە تا خۆتا بێ خۆشدار سوک بیاخە زۆرێکەکانی لەم هەمی هاواسنگەری تیاماوە لە عراق لە هەمووی عراق هاواسنگەری تیاماوە من وە کوڕێ برا و سوات پێندستکە لە هەوانن وەستا جەمال نزیکی 45 ساڵ ئەبێت خەریکی پیشەی ئاسنگەریە و لە ئێستاشدا لە شاری سلێمانی لەسەر پیشەکەی بەردەوامە و ڕۆژەکانی بە گرمکردنی پارچەی ئاسن لە کوورەکەیدا و کوتانیان بە چەپشەکەی ئەباتە سەر ڕێباز مەجید دەنگی ئەمریکا سلێمانی جادەیە لە ڕامبلا لە ناوەندی باژارە بەرشلۆنەیە ئەسپانی ناودارە بە هەندێک و چەندین هونەرمەند ناو وێ جادەدا کاری خۆی هونەری ئەنجام دەدەن بەڵێ دەخێت هەروە هاوکارمان لوخمان ئەحمەد لەوێ بوو و ئەم راپۆرتێ بۆ ئامادە کردوین باژاری بەرشلۆنا لە کەتەلۆنیا یەک ژ باژارین ئیسپانی هەری ناودارە بە دیرۆک و هونەرە خۆ یا پربالکێش و زەنگین ژێ ئاواهیین سەیر یێ هونەرمەندی ئاواسازیە یێ ناودار ئانتۆنی گاودی گو حەیانی ئانا جیهان لە بەر هونەراوی ماتماتی مایە هەروسا ژی مۆزیکا فلەمنکۆ و دیلان و هونەرە پەیکەرتاشی و هونەرە شێوەکاری لە کێلەکا وێ ڕوێ وی باژاری زەنگین دکە لە ناوەندا باژێر لە کۆلانا لارامبلا بدهان هونەرمەندین شێوەکار ئالاو و بەرهەمی خۆیان لە پێشێ گەشتیاران ڕادخینن گەشتیار ژە هەر ئالیەکی سەردانا وێ کۆلانێ دکە داگۆ چاوی خۆ بان بەرهەمێن هونەری زەنگین و ڕەنگین بکە هەروسا ژی وەکو دیاریان ژ وی باژاری بخۆرە هەلگرن وڵاتی خۆ دۆکان یەک ژوان هونەرمەندایە گۆ بە ساڵان لەێ کولانی کاری هونەری دکە
از بخوش چلیمه من هنر لی ایتالیا و فرانسا خواند و از بی کاری دکم هر جد اسپیکا سالا نوته دا از لسر کولانان هنر آخود دکم بزندی خلکه و روشه نگار دکم از جی غریبا حز دکم از حاتمه برشلونه جبر هوا و زمان و جیان آخو به هنری بردوام دکم لی دیار دکت جیان آمن لی لا رمپالا بداوی هاتیه از لیور هرم دنوان بر همانده در جوره هنری دینه و شوازین جواز جه هنره کاریکاتور تا پورتری دیلانا فلامنکو و خورست به تکنیکین نوجن داگو گشتیار و میوان پیشاد و دلخوش ببن از حاتمه و دریج با هنره و کلانه ببینم گله که خوشکه من تجاره تشتکی و سان ندیتیه هنره و جمن را پرسی رو بالکشه ماهوجی هنرمند کی سنگالیه لیبلی بسالان لوی دوری دیجی جلی خواه یه رنگین و شیوازا هنر آخواه چاوان دکشینه او بقوما رنگین چیروکین افریقی دا آفرینه و کلتورا باو و باپیری خواه دینه و کولانه از جه سنگالی ما از لوی کولانه ما جه بری 30 سالی با بری اولمپیادا برشلونا ده سال 1992 ده هنر آمن جی قومه یه. از گلک رنگان تکری هفده کم و وان لحو راست کم. کاری ما جارنا باشه و جارنا نا. هنر آمن لسر کلتور افریقیه یا سنیگال و کینیا. دیلان این وان و رنگ جیانا وان. لذی کلانی امراسی کچکه امدیکی هاتن. گو بدل خوشی و گلکی کیف لبر همین مهو تماشه دکر. و بالاوی دچو سر کلتور افریقی یا رسن. Here from the United States, Ohio. از جه امریکا ما، ولایت اوهایو، ام هاتن ور جه بو کار ماهو ببینن. کارکی پر جوانه، هشکو خواه گردیه. من بریانه ها هنرک وسا ندیت بو. اف گریدای کوکا منا افریقیه، گو کلتوران دیاری دده. برشلونا تیرا هر کسی کید که او جه کی ناونده جه همو جهانی ره. تاوی روشا ابوریاوی یا خراب، لی او درگه خواه لبرگشتیار و میوانا وکری دهله. او هنر آخواه یا بالکی شورسن صاغ و زندید هیله جبور و جوانی هنری گشت به هیله و حسکرن و شادیه تی خدلی گشتیارین خواه که هنر کاری روکی جوان بده باجارا لی کولانا لارامبلا لی ناوا برشلونا هنر نتنه دهندره موزخانه و گالیری هنری دهی لی بلی لسر کولان و جاده ویجی وک اف جادهان جاده هنری گو بدهان هنرمند لیه ده کم دبن جه گلک ولاتان هر یک جی بهره آخوا و خون آخوا و هنر آخوا به خلکی را بارود که به رنگ جیواز جه دیلانا فلامنکو تا ابسترکت به آواه کی جوان هنری چه دکن و دفروشن گشتیاریا گو آورو کی گلکی خوشک دده برشلونا لقمان احمد دنگ امریکا برشلونا نبس وینه کی جوان بلکو جیانی ددن گلک باجار و نواندن باجار را به هنری لبوره الان هنر جیانا تا برنامه آینده من هر شادو سرفراز بند خدا حافظ بمیره خوش